سڵاڤ و ڕێز و هیڤیەن دەمە خوەش دگەل کورد کونەکشن ژ دەنگی ئەمریکا لو واشنتن. بەرنامە ڤێ جارێ ژی وێ تایبەت بە ب ڤایرۆسا کۆرۆنا باڵاڤا بوونا وێ و ڕێکن خوە پاراستنی. تاقیکردن و پشکنینێن لەزگین ژ بۆ نەخوەشن کۆرۆنا ڤایرۆس وێ لە دەمەک زوو ئامادە بن. دکتۆرە کورد لە جان هاپکنز دبێژە مە کا ئەمێ چاوا خوە ژ ڤایرۆسا کۆرۆنا بپارێزن. و ڤایرۆسا کۆرۆنا ئالوزیەن ئابووری دروست کرنا لێ هنەک کارداریەن پچووک گەشە دکن. سەرۆک دۆناڵد ترامپ دبێژە تاقیکردن و پشکنین یا نەخوەشێن ڤێ ڤایرۆسێ وێ لە دەمەک زوو بەردەست و ئامادە ببە. تاقیگەها ئابۆت یا ئوستانێ ئیلینۆی دبێژە ڤەدیتنا وێ ژ بۆ تاقیکردنا نەخوەشان ڕۆژە ئەینی هات پەسەندکردن. ئەو تاقیکردن وێ د دەمێ چەند دەقیقەیاندا دیار بکە کە ئەگەر نەخوەش بە ڤایرۆسێکا کرۆنا کەتیە یان نە. سەرۆک ترامپ دبێژە ئەڤ ڤەدیتن دێ ئالیکار بە ئەم چاودێریا ڤایرۆسێ بکن وێ ڤەدەر بکن و لە داوی ژی کۆنترۆل بکن. بەڵاڤابوونا ڤایرۆسێ بوویە دەردەک جیهانی کو بە سەدان هەزار کەس پێ نەخوەش کەتنە و دەهان هەزار ژی پێمرنە. دیسان ئەو بوویە سەدەمێ گرفتێن ئابووری و بە ملیۆنان کەس نەچار کرنە د ماڵێن خوە دە بمینن. سەرۆکی دەمێ دیارکری ژ بۆ خۆ دوور ڕاگرتنێ ژ هەف هەتا داویە مەها 4 نیسانێ درێژ کریە. ئەگەر مرۆڤەکی بگرە ڤایرۆسا کرۆنایا نوو دبە سەدەمێ بلندبوونا گەرمیە لاش و کۆخکێ و بۆ دەمێ 2 هەفتی هەتا 3 هەفتیان لە جەم هەنەک نەخۆشان ئەو سڤکە لێ دیسان دبە سەدەما مرنا هەنەک نەخۆشێن دی. لێ هەتا دەرمانی نەخۆشیە ڤایرۆسا کرۆنا تێ ئامادەکردن خۆپاراستن دمینە بژارە یەکێ ژ هەر کەسی ڕا. گەلۆ چاوە. هێرۆزەنگەنە دگەل دکتەر جەگەر ڕێکانی تایبەتمەندی نەخۆشیەن خوینێ لە زانکۆیا جان هاپکنس ئاخفتیە. بەڵێ باشە دکتۆر، تۆ وەکو پزیشکێک ڕێنمایەکانت چییە بۆ خەڵکی؟ خەڵکی دەزانین یعنی زۆر جار وتراوە تەنها خۆت بپارێزی بە پاککەرەوەکان و خۆت پاک ڕاک بگریت و دەست لە شتەکان نەدەی، بەڵام جگە لەمە خەڵکی ئەتوانن چۆن خۆیان بپارێزن؟ بەلێ ڕاستە، زۆر سپاس. ئەو ڕێنمایەن ساخلامیە کەساتی ئەوێت خۆپاککردنە خۆپاقشکردنێ مە زۆر جاران گوتینە و مە دووبارە کرینە و خەڵک احتیمالە بزانن. لێ ڤی کاودانیدا زۆرە گرنگە ئەم خۆ بدەینە پاش جێهن قەرەباڵغ. جێهن قەرەباڵغ هەکە کەسێکی ڤایرۆس لە دەف هەبیتن و بچیتە جهێکی خەفسە لێ هەبیتن و گەلەک مرۆڤ لێ هەبن، دێ ئەو ڤایرۆسە هێتە ڤەگوهاستن بۆ ژمارەکە مەسترا مرۆڤان و خەلکی و احتیمالە بگەهیتە ڕادەکێک و ژمارە حالەتان پتر لێ بهێتن کو ئەم بێژنە قدرە استیعابی ئانکۆ شیانە خەستەخانên me بشên بحەوینن و وان چارەسەر بکەن. ئەvە خاڵە ڕاستی زۆرە زۆرە گرنگە. هەروەسا هەر کەسێکی تایەک لێ هەبیتن، تایەکانی یعنی پلا گەرماتیا لەشێوی زێدە ببیتن فترا چوویدا ئەم هێویت کەین هەکە نەهێتە تاقیکردن ژی، چونکە بیتن خول ئەمریکا چی مەگەلێک تاقیکردن و پشکنین نەبن، لێ منتت ماڵدا بۆ ماوەیەکی نەکەم ترش هەفتەیەکی حتا 2 هەفتیان. باشە دکتۆر، ماوەیەک لەمەو پێش هەر لە تۆڕە کۆمەڵایەتەکاندا باسی ئەوە ئەکرا کە زۆربەی ئەو نەخۆشانەی کە ڕەوشیان زۆر زۆر خراپە بێ هۆکاری ئەوە بووە کە هەندێک دەرمانیان خواردووە، لەوانەدا باز لە دەرمانی با بڵێین مۆرفین ئەکرایە، ئەو هەندێک لە دەرمانە ئازار شکێنەکان. ئایا هیچ دەرمانێک هەیە کە دژی ئەم ڤایرۆسە بێت؟ یعنی دژی مەبەستم ئەوەیە ڤایرۆسەکە خراپتر یعنی چالاکتر بکا لە بەدەندا؟ بەڵێ، هەندێک ڤەکۆلین هاتینەکردن لە ئەوروپا و گوتیە تایبەتی 2 دەرمان، یەکێ شوە بێنە ئایبۆپرۆفین، و هەروەسا دەرمانێکی دی فشارێ بێژنێ ئەیس ئینهیبیتەرز، گوتیە کو ئەف دەرمانە بڕەوشە ڤایرۆسی خراپتر لێ بکەن. لێ پراستی مە چ ڤەکۆلینت مەزن نینە کو ئەم بزانین کو ئەف چەندە ڕاستە یان نە. لێ بۆچوونا منە تایبەتی ئایبۆپرۆفین ئەس بێژم خۆشێ بدەنە پاش کار نەینن حتی مە پتر داتا هەبن، حتی مە پتر پێزانین هەبن. تایبەتی مە بەدیلێ تین. We have other alternatives وەکی مەسەلەن تایلینۆل. تایلینۆل زۆر گرنگترە. ئایبۆپرۆفینێ. مادام ئایبۆپرۆفین گومان سەر هەیە ئەز داخوازش نەخۆشا دکەم نوکە بکار نەینن. بەڵێ دکتۆر دوا پرسیارم ئەمەیە چاوەڕوانەکەی ئەم ڕەوشە هەتا کەی بەردەوام بێت؟ زۆر پرسیارەکە زەحمەتە هێرۆ خان ڕاستی ئەم نەشێن چ پێشبینیا بکەین بۆ وێ چەندێ ئومێدەمە و هیڤیامە ئەوە کو دەمێ وەرزێ هاڤینێ ئەف خێراییە گواستنا ڤایرۆسی کێم ببیتن لێ دیسان مە چ بەلگێن زانستی سەر ڤێ چەندێ نینە. هەندێک بێژن احتیمالە ساڵێکی بکێشێت، هەندێک بێژن احتیمالە 4 ساڵە بکێشیتن، هەندێک بێژن احتیمالە حتا هاڤینێ بکێشیتن. ئەڤرو ئێکێش زانایên مەزنێت ئەمریکی کو نوبل وەرگرتیە بەری چەند ساڵان گوتیە احتیمالە حتا هەیڤە 5 بکێشیتن. لێ دیسان ئەڤە هەمی بەس پێشبینینە و چ بەلگێن زانستی سەر ڤێ هەندێ خرێ نینە. دمین تێوەرێ بەسەر کومەکا فاکتەران ئێکێش وان کە ڤایرۆس بایلۆجیا ڤایرۆس چاوایە هەندێک جا ڤایرۆس مەوسمینە ئەنکو وەرزینە پشتی فترەکی ئەبخو ڤایرۆس چیتن هەندێک جاراژی ڤایرۆس مینیتن و تێتەڤ سێ چوار پێلاکە تێتەڤ یعنی وەکی مەثلا ئینفلەوەنزا هەندێک کەس سێ چوار جارە ڤایرۆسی وەرگرن ژبەرەندی ڕاستی زۆرە یا قورسە یا بزەحمەتە کو ئەم ڤێ پێشبینیێ نوکە ڤی کەودانیدا بکەین. بەڵێ دکتۆر جەگەر ڕێکانی پزیشک لە نەخۆشخانەی جان هاپکنز زۆر زۆر سوپاست دەکەین کە تا ئێستا لەگەڵماندا بووی. سەرچاوە سڵامەت بن انشاللە. دیارە هەتا نها مرنا di nav vegirên ڤایرۆسا korona de di nav wan kesan de ye ku emrê wan mezin e û bi taybet jî ew kesên ku hinek nexweşiyên weke sîpelankan an nexweşiyên hinavan hene. Lê digel hindê jî û digel bilindbûna jimara vegiran li seranserî cîhanê û dîsan bilindbûna jimara miriyan jî data xuya dikin ku ew kesên berî niha saxlem dîsan gelek caran parastîne. Pitir em ê ji Dakter Celal Ebbas bibihîsin. Ew bi Skypê digel Salih Demîcer axiftiye. Ev nexweşî digihê biçûka jî meselen weke te gotî saet 19 salî 20 salî û banî de digihê wana bes evna gelek ji wana kê nexweşiya wana gelkî biçûka. Yanî hinek zekma hinek qirka wana têşê bilkî hinek hal bê bes nakevê dereca ku nexweş kirin herin nexweşxanê û yan herin textorê xwe bibînin. Belê yek ji 50 salî banî de bêhtir vê nexweşiyê têşin xaseten yê şêst û pênca û banî de heftê û pênca û banî de evna herî bêhtir bê têşin ji ber ku menaeta wan hinkî kêmtir e ji vê nexweşiyê re. Belê Doktor Celal bibûre ez axaftina te dibirim. Yanî nirînek heye ku di demekê de ku nexweşî li cîhanê bêhtir dibin wê demê karê tixtoran bêhtir dibe. Yanî tu bi xwe jî tu tixtorekî îyada te heye li wîlata Arizona. Yanî karê we çawa bandora xwe yanî bandora vê yekê karê we çawa bûye? Gelo karê we bêhtir bûye lê kêmtir bûye? Karê me bi şekil am kêmtir bûye. Ew bi xwe wexta ku alem û îlam pê dihse û nexweşî zêde bûye û nexweşî bela bûye li alemê hemûçkî difikirin ino wê nexweş bêhtir bêne îyadê û em ê bêhtir nexweş hebînin. Na bil'eks ji ber ku ev nexweşê me yê adî hene mesela nexweşê me yê dil hene, yê sukerî hene, yê dextê hene em wan nake mesela her sê heyve her çar heyve bi şeklekî rotînî em wan dibînin. Ji em dermanê wan nû dikin, dermanê wan diedilênin em va nexweşa her gelek nexweşê me hene hinek ji wan nake jî ki her heyf ez wan dibînim. Yê gelekî nexweşiya wan pir bin. Ev nexweşiya hemû nema têne îyadê em wana nabînin niha. Eglebê wana kê wexta ku gelkî dirûrî bê em telehealth dibêjinê de yan vîdeo em weke îtîsalê bare dikin yan telefonê jî em îtîsalê bare dikin û qanûn derket li Amerîka ino şirîketê înşûransê wê vêne hesêb bikin ke ino nexweş hatiye îyadê min ew li îyadê dîtiye. Belê doktor yanî karê we her hal wek tu dibêjî ketê bin bandora vê yekê ew em bêjin pakêta yan jî ewa biryara Kongresa Amerîkî ku 2.2 trilyon dolar terxan bikin ji bo alîkariyên vê derbarê de yanî para we vê derbarê de çi ye? Ez behsa kerta yanî tenduristî bi giştî dikim ne tenê îyadiyê we. ئەو ئاریکاریە هەیە ئاریکاریە مستشفا ببێ ژ بەر گۆ گەلەک مستشفا مەسەلەن گەلەک هەیە هەیە ئاریکاریە مەجموعاتی دختۆر ناژی بکەن مەسەلەن ژ بەر گۆ نها مستشفا نەخۆشخانە لە عیادەی خاص surgical centers ئەو بژنوانە elective surgeries ئەڤنا حەمە تشتێ گۆ نە ئسعافی بێ حەمە سەکناننا کارێ مستشفا کێم بوویە بالعکس نە زێدە بوویە کارێ مستشفا ئالیکی دە زێدە بووە ژ بۆی کۆرۆنا نە حەمە مستشفەژی کێ مستشفێ مەزن بهتر مستشفێ پچوچک و surgical center یەک و عەمەلیاتی پچوچک چێتکن عەمەلیاتی elective چێتکن ئەڤنا حەمە سەکنینە نها. بەرێ دکتۆر یانی کارێ وە بهتر نە کارێکی کو تو پێ سوودە ژێ وەردگری راستە هون سوودەیە پەران ژێ وەردگرن لێ کارێکی مرۆڤاتیە بیتر هون یانی هون ئالیکارییا تەندروستیا خەلکێ دکن ئالیکارییا خەلکێ دکن کو ساغلەم بمینن ڤان دەمێ داوی دە بەحسە وەیەکێ دبێ کو لە زیندانên ئەمریکا دە حەپسان دا نەخوەشên ڤیرۆسا کۆرۆنا چێ دبنە هون وەکو دختۆر هون چ تەنبەیان چ شیرەتان دڤێ دەربارێ دا دکن دڤێ یانی دەستەلاتداریە ئەمریکا دڤێ دەربارێ دا چ بکێ لە گۆر خوەندنا وە؟ یە هەری موهم وەک گۆتی وەکە حەمە کەسە isolation یانی دڤێ دڤێ مەرۆڤ دوری هەڤدوو بن یە ددوواژکی گەلەک نها تفکرن ئنو یێ گۆ نە کوشتن کربن چێکی گۆ کتبێ زندانێ دە ژ بۆی تشت نەدی نە کوشتن بێ وا دەرخن ژ بۆی گۆ د زندانێ دە گەلەک ناڤ هەڤ دە هەنە ژ هەڤدوو دکەڤن و ئەهلێ وا وە چن زیارە وانات بین هەیە ئەهل ژ بکەڤن و ژ و ژ بگێه گاردا ژی و ژ ژ ژ زندانا ژی دەرکەڤێ لە عالەمێ ژی بەلا بێ ژ بەولۆ ژی دخوازن نها دڤایێ گۆ نە گەلەکی جەریمە تا نە مەزن بێ نە کوشتن بێ دخوازن بەلکێ وانا دەرخن. بەلێ دکتۆر جەلال عەباس دختۆرێ نەخوەشیێن هندرینێ لاشێ مرۆڤ تو ژ ویلایەتە ئەریزۆنا بمە رە بوی گەلەک سپاس. یا ئەهلەن سەرچاڤێن کەن. کاریگەرییا ڤایرۆسا کرۆنا li ser her لایەنê jiyanê niha diyar dibe. Li ser saxlemiya giştî, li ser aborî, li ser peywendiyan, li ser her cihekî heyî. Lê diyar e li ser jîngehê heta radeyekê karîgeriya wê baş diyar dibe ji ber ku pîsatî kêm dibe. Bi taybet jî karxaneyên li Çînê û li Îtalya jî niha ji kar ketîne. Pitir zanyarî di vê hevpeyvîna bi Skype'ê de ligel lêkoler Xalid Silêman, lêkolerê jîngehê Xalid Silêman, Balen Salih ew wtwêj amade kiriye. کاک خالد سەرەتا زۆر سپاست دەکەم بۆ ئەم دیمانە کورتە. یەکەم پرسیاریشم ئەوەیە بەڕای تۆ ڤایرۆسی کۆرۆنا چەندێک زیان لە ژینگە دەدا لە ئێستەی جیهاندا یا بە پێچەوانەوە سوودیشی هەیە بۆ ژینگە؟ ئەتوانین پێشەکی سپاس کاک بەڵێن ئەتوانین بە دوو شێوە وڵام بینەوە. یەکەمیان ئەوەیە کە بەهۆی وەستانی جوڵەی ئابووری، جوڵەی فڕۆکە، جوڵەی ئۆتۆمبێل و هەروەها جوڵەی ئابووری بە شێوەیەکی گشتی لەسەر ئاستی جیهان، ئەمە بووەتە هۆی ئەوەی کە بە شێوەیەکی بەرچاو ڕێژەی دووەم ئۆکسیدی نایترۆجین کە گازێکی ژەهراویە لە بڵێن لە کارگە و لە ئۆتۆمبێل و لە فڕۆکەوە بەرهەم دێت، ئەمە بە ڕێژەیەکی بەرچاو کەمی کردووە. هەڵبەتە چەند وێنەیەک هەیە، ئەم وێنانە لەلایەن بڵێن وەکالەی فەزایی ئەمریکی و هەروەها ئەوەی ئەوروپیەوە بڵاو بوونەتەوە لەسەر باکووری ئیتالیا، لەسەر پاریس، لەسەر لۆندۆن و هەروەها لەسەر شاری ووهان و شارەکانی تری دنیا. ئەمە دەری خستووە بەڵێ وەستانی جوڵە بەهۆی ڤایرۆسی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە ڕوویەکەوە سوودێکی ئێجگار گەورەی هەبووە بۆ ژینگە و بۆ ئەوەی زەوی بتوانێت هەناسە بات. ئەمە لەلایەکەوە. لەلایەکی ترەوە خۆی هەر بڵاوبوونەوەی بڵێن ئەم ڤایروسە یەکێکە لە دەرەنجامەکانی ئەو گۆڕانکاریە گەورانەی کەوا لە بواری ژینگەیە هاتوونەتە کایەوە. یەکەمیان لە بواری فرە زیندەیی، مەبەستم تەنەوەی ئەحیایی یا با بڵێن biodiversity، و هەروەها دووەمیان بەهۆی بەرزبوونەوەی لە ڕادەبەدەری پلەی گەرما لەسەر زەوی. با لەسەر خاڵی یەکەمیان لە خاڵی یەکەمیانەوە دەست بکەین کە ئەویش فرە زیندەییە. فرە زیندەیی بەهۆی نەمانی ڕووبەر لە نێوان ئاژەڵ و مرۆڤە، ئەوش بەهۆی ئەوەی کە. دانیشتوانی جیهان بە شێوەیەکی ئێجگار زەبەلاح فراوانە بێ، ئەمە لەلایەکەوە، لەلایەکی تر داخوازیەکی زۆر لەسەر خۆراک و لەسەر وزە، ئەمانە وای کردووە کە مرۆڤ پەنا بەرێتە بەر ئەوەی تەنانەت دارستانە سروشتیەکان بەکار بهێنێت و و دارەکان ببڕن و بیانکەن بە جێگەی کشتوکاڵ، بە جێگەی بەرهەمهێنان و هەروەها بیکەن بە ڕێگاوبان. باشە کاک خالید ئەگەر یارمەتیم بەی لێرە ئەمەوێ ئەو پرسیارە لە جەنابت بکەم ئەمە ئەمە هەڵبەتە ڕەهەندێکی مێژوویی خۆیی هەیە بە تایبەتی لەو دووراییەی کە لە نێوان مرۆڤ و گیاندارانی تردا ئاژەڵ بێ زیندەوەرەکانی کە مێرووەکان هەر هەموویدا کە هەیە بەڵام بۆ لە ئێستادا ئەم ئەم جۆرە ڤایرۆسانە وەکو کۆرۆنا بڵاو دەبنەوە بەهۆی ئەو ئەو دووراییە. ئەزانی کاک بڵێن یعنی بڵاوبوونەوەی با بڵێن دەرەنجامەکانی گۆڕانکانیانی کەوا لە ژیانە هاتوونەتە کایەوە لە زۆربوونی دانیشتووە زۆر ڕێژەی دانیشتوانە لە نەمانی ڕووبەری سروشتیە و هەروەها تێکدانی ژیان و بار و حاڵ و ماڵی ئاژەڵان ئەمانە کاتێکی زۆرەوێ بۆی دەرەنجامەکان دەرکەون دەرەنجامەکان لە شەو ڕۆژێکا دەرناکەون لێرە با نمونەیەک پێ بڵێم کاتێک کە ئینسان دەست ئەکایان با بڵێن بەگشتی یعنی ئەم ئەم کۆمەلگای مرۆڤایەتی دەست ئەکا بە قاچاخچیکردن و هەروەها بە دانانی بازاڕی گەورە گەورە بۆ فرۆشتنی ئاژەڵ و هەروەها بۆ بازرگانیکردن بە ئاژەڵەوە ئەوە نییە ڕۆژی دووەم یەکسەر دەرەنجامەکەی دەرەکەوێت دەرەنجامەکەی ماوەیەکی ئەوێ بۆ دەرکەوێت لەوانەیە نمونەیەک لێرا پێ بڵێم نمونەکە زۆر زۆر ڕوونە کە ئێستا چین هێڵێکی شەمەندەفەری زەبەلاح لە نێوان چین و لە نێوان وڵاتانی وەک لاوۆس و کەمبۆدیا و تایوان و تایلند بگورە شوێنەکانی ترا ئەم بوونی ئەم هێڵی شەمەندەفەرە ئەبێتە هۆی تێکدانی ماڵ و حاڵ و ژینگەی ئاژەڵان ئەبێتە هۆی تێکدانی بۆ نمونە دارستانە سروشتەکان ئەم دارستانە سروشتیانە کە ئەشکەوتێکی زۆریان تایە ئەم ئەشکەوتانە جێگە و ماڵ و حاڵی شەمشەمەکوێرن، جێگە و حاڵ و ماڵی مارن و هەروەها دارستەکان، دارستانەکان و شوێنەکانی تر جێگە و ماڵ و حاڵی مەسەلەن ئاژەڵی پانگۆلینن کە ئەمان بۆ ناوی ئەم جۆرە ئاژەڵانەم هێنا چونکە ئەم جۆرە ئاژەڵانە بەپێی راپۆرتە زانستیەکان هەڵگری جۆرەکانی ڤایروسی کرۆنان. ڤایروسی کرۆناش تەنها یەک جۆر نییە، چەنەها جۆری هەیە. بەپێی راپۆرتێکی زانستی کە لەم رۆژانە بڵاوبووەتەوە، نزیکەی 30 جۆر لە ڤایرۆسی کرۆنا هەیە. زیاتر لەم ئاژەڵانەیە هەن. کاک خالد زۆر سوپاست دەکەم بۆ تێبینی و سەرنجەکانت، سوپاس و پێزانینم. سوپاس بۆ ئێوە. بەری دە ساڵان خانمەک کورد لە زانکۆیا ئەپسالا لە سویدێ لێکۆلینەک تایبەت لە سەر ڤایرۆسا کرۆنا ئەنجام دابوو. داکتەر شەمام موراد ڕەسولی تایبەتمەندا زانستین ڤایرۆسان گۆتە کورد کونەکشن کا چما لە وی دەمی هزرا دروستکرنا دەرمانێ چارەسەریا ڤێ ڤایرۆسێ نەدهات کرن. لێ لێ پێشیێ مە ژێ خوەست بە کورتی بەحسا لێکۆلینە خوەیا بەری دە ساڵان ژ مە ڕە بکە. پێش ئەوەی دەست پێ بکەین ئەوێ باسی ئەوە بکەین کە ئەو ڤایروسە ڤایروسی کۆرۆنا فامیلیەک ڤایروسە کە چوار گروپن گروپی ئالفا و بێتا و گامما و دێلتا من لەسەر بەشی گامما کارم دەکرد کە هەر وەک خۆت وتت ڤایروس های کۆرۆنان کە باڵندە نەخۆش دەکەن. بێجگە لەو ڤایروسانە تا ئێستا وەک ئەوەی بزانین شەش ڤایروس هەیە کە مرۆڤ نەخۆش دەکا کولەن ئەگە فامیلی کۆرۆنا ڤایروس تەمەشاکەین زۆربەی گیانلەبەرەکان نەخۆش دەکەن کە دە ساڵ لەوە پێش وەختی کە تۆ باست کرد بەشێک بوو لە دکتۆراکەی من کەمە تەمەشای ئەوەمان دەکرد ئایا ئەو ڤایروسەی کۆرۆنا ڤایروسەی کە باڵندە نەخۆش دەکا دەکرێ بپەڕێتە مرۆڤ؟ لێکۆڵینەکە لەسەر ئەوە بوو بەشێکیشی لەسەر ئەوە بوو کە بزانین لە کوێ ڕاهاتووە. بەڵێ دۆزینەوەکە چی بوو؟ ئەکرێ ئەو وەختە ئەتان زانی کە ئیحتیمالی هەیە ئەو ڤایرۆسە بگاتە مرۆڤیش؟ نەک دروست ئەو ڤایروسەی کە من لەسەرم کار دەکرد نا، بەڵام دەمانزانی کە کولەن ئەو ڤایروسانەی کە هەموو فامیلی کۆرۆنا. کە لە گیانلەبەرێک دەتوانێ بپەڕێ بۆ گیانلەبەرێکی تر. ئەوەمان دەزانی. بەڵێ. باش ئەو وەختە هەستان بە خەتەری ئەم ڤایرۆسەتان نەدەکرد، بەڵام بۆ بیر لە دۆزینەوەی ڤاکسین و و چارەسەری ئەم ڤایرۆسە نەدەکرا ئەو کاتە؟ دەکرا. پرسیارەکە زۆر بەجێیە و بەڵام ڤاکسین شتێکە کە زۆر لە مێژە کاری لەسەر دەکرێت بۆ کۆرۆنا ڤایروس بۆی کە بزانین کە ئەو ڤایروسە وەک ئەو فامیلیە ڤایروسە هەر وەک ئینفلوئنزا ڤایروس هایەکن کە گۆڕانکاریان زۆر تێدا دەکرێت خۆیان دەگۆڕن. واتە تۆ کە ڤاکسینێک دروست کەی بەرەو کۆرۆنا ڤایروسێک کە ئێستا هەیە شەرت نییە ئەو ڤاکسینە بەکاربێت بۆ کۆرۆنا ڤایروسێکی کە تازە دێ. پرسیارەکەت بەجێیە کە ئێمە ئەو کاتە دەمانزانی شەمشەمە چۆرە کۆرۆنا ڤایروسی هەیە دەشمانزانی کە دەتوانێت بپەڕێ بۆ مرۆڤ بەڵام ئەو پەڕینەی کە لە باڵندە بێ یاخود لە شەمشەمە چۆرە بێ ڕاستەوخۆ نییە لە گیانلەبەرێکی تر نەخۆش دەکات دوایی دەپەڕێتە مرۆڤ لەو پەڕینەیشدا گۆڕانکاری دیکەی هەیە جا بۆیە گە ئێمە ڤاکسینێکمان دروست کردبایە بەرەو دژی کۆرۆنا ڤایروسی شەمشەمە شۆرە شەرت نییە بەکاری ئەو ڤایروسەی ئێستا هاتبایە. بەڵێ کەواتە ئەو وەختەش دەتانزانی کە شەمشەمەکوێرە سەرچاوەی ئەم ڤایروسەیە. بەڵێ چونکە ئەو ڤایروسان کە هەر وەک کە کوتم شەش ڤایروس هەیە کە مرۆڤ نەخۆش دەکات لە لە کۆرۆنا ڤایروس فەمیل چواریان هەڵامەتی سوک ئەدەن و نەخۆشیکی هەم ساڵانە لە هەموو دنیاش بڵاو دەبنەوە دوویان نەخۆشی زۆر قورس دروست دەکەن و یەکیان ناوی سارسە یەکیان ناوی مەرس هەردووکیان سەرچاویان لە شەمشەمەکوێرەیە بەڵام هیچیان موستەقیم نەپەڕیونەتە مرۆڤ ئەوانیش گیانلەبەرێکی تریان نەخۆش کردووە ئەو کۆرۆنا ڤایروسەی ئێستاش هەر بۆیە ناویندراوە سارس کۆرۆنای دوو و نەخۆشیەکەش ناویندراوە کۆڤید 19. بەڵی دکتۆر شەمام جەنابت ئێستاش لە زانکۆی ئەپسالا کارەکەن لەسەر لەسەر ئەم ڤایرۆسە و لەسەر بەگشتی ڤایرۆسەکان بەڕای جەنابت کەی عیلاجێک بۆ دەدۆزرێتەوە کەی ڤاکسین پیا دەکرێت؟ ڤاکسین پیاکردن خۆی مامولەن لە ئەوروپا دەڵم پێ ساڵ تا دە ساڵە بەڵام وەختی پاندیمیەکی ئاوهایە و کێشەیەکی گشتی لەسەر لەسەر دنیا ئێستا وا کراوە کە هەموو وڵاتەکان کاری لەسەر دەکەن بۆی زووتر بێت لە من بپرسی پێم وایە ساڵێکی دیکە ئەو دەمانە ڤاکسینێک هەیە بەڵام ئایا بەشی هەموو ئەوانە دەکات کە نەخۆش بوونە یان نا ئەوە شتێکی ترە کە mass production دەبێ وەکارکەوێت زۆر تێست هایەک هەیە دەبێ بکرێت بۆ حاڵی ئێستامان ئەو شەش مانگەی هاتوو زۆر زۆر گەشبین نیم بەوەی کە ڤاکسین بە شەش مانگی داهاتوو هەبێ. بەڵێ دکتۆر شەمام زۆر زۆر سوپاس. دکتەر شەمام مڕاد ڕەسولی دکتۆرا لە زانستە ڤایرۆسەکان لە زانکۆی ئوپسالای سوید لە ستۆکهۆڵم لەگەڵ کورد کۆنێکشنی دەنگی ئەمەریکا بوو زۆر زۆر سوپاس دەکەم. وەکە ئون دبینن کاریگەریا خراپ یا بەڵاڤەبوونا کرۆنا ڤایرۆس یان ڤایرۆسا کرۆنا لە هەر جهی دیار دبە و بتایبەت ژی لە سەر ئابووریێ جیهان و ساغلەمیا گشتیا خەلکێ. ئەڤ بویە سەدەمێ کو گەلەک خەلک ژمارێن خوە دەرنەکەڤن و لە سەر ئۆنلاین پێداویستیێن خوە بکڕن بتایبەت خوارنێ. دیسان ئەڤ دبە سەدەمێ گەشەکڕنا هنەک کارداریێن پچووک. یەحیا بەرزنجی سەرەدانا مالباتەکێ دکە، نانی دپێژە و لە سەر ئۆنلاین دفرۆشە. بەهۆی مانەوە لە ماڵەوە خواردەمەنییەکانیش بازاریان گەرم بووە، نانیش لە جاران خۆشەویستتر بووە. تەندوورەکەی بازارگەی بەرەکە لە هایسنبۆرگ، ساج و پەرەمێزەکەی خاتوو ئاوازیش نێڵەیان دێت. واللە من ناحیە الخبز والصمون. دەربارەی نان و سەموون داواکاری زۆر لەسەر زیاد بووە، بەدەم هەموو کەسێکەوە دەچین و فریای داواکارییەکانیان دەکەوین، کارەکانیشمان بە هیچ شێوەیەک نەوەستاوە. لەم ئەمریکایە و نانی تیری. خانمێکی کورد نەک لەو شارەی تێیدا دەژی، نانە تیرییەکەی شارەوشاریش ئەکات. لەم سەردەمی کرۆنا ڤایرۆسە نان نەتیرەکەی خاتوو ئاوازیش ڕەواجی زیاتری پەیدا کردووە. لە شوێنانی تریشەوە زۆر خەڵک داوەی ئەکات لە واشنتنەوە لە زۆر شوێنانەوە خەڵک داوەی ئەکات چونکە نانێکی کوردیە و نانێکی ئەمە لە ئەمەریکایشایە و لە شوێنێکی غەریبایەتیایە چونکە لەبەرئەوەی زۆر کەس دەستی ناکەوێ زۆر کەسیش بە زەحمەت ئەم ئیشە ئەکات چونکە ئیشێکی قورسە. بەس من یەکەم جار خۆم زۆر حەزم کرد ئەم ئیشە بکەم 2015 کە ساج و پەرمێزم هێنا حەزم کرد ئەم ئیشە دەست پێ بکەم ئیتر ئەوە بوو دوایی هەستم کرد کەس نەبوو یارمەتیم با ئیتر دوایی وازم لێ هێنا بەس وردە وردە لە ماڵەوە بۆ خۆم نانمە کرد بە ساج و پەرمێز کە بۆ خۆمان ئەم کرد نانوشتمانە کرد ئیتر دوایی دوو کەس تێ دەستیان پێ کرد دوایی ئیتر ئەوە بوو پیاوەکەم کە بزنسی دانا ئەو ئیشەی دانا ئیتر دوای وتی توانی تۆ نانەکە بکەی واز لە ئیشەکە بێنی ماڵەوە باشترەو پاک تەمیزترەو ئیسراحەتیش ئەکەیت و ئەمانە وتم منیش وتم باشە دەست ئەکەم بە نانەکە ئیستا حالەن دوو کەسم هەیە لەگەڵما یارمەتیم ئەدەن بەس ئیستا لەم کاتە لە ئیرانین بەداخەوە بەس پێشم خۆش بوو ئەوانیش لەم کاتە لە ئیران بوونایە. لەم دوکانەی ئەمریکا وا دەزانی لە کوردستانی، هەموو شت و مەکەکان بۆنی نیشتیمانیان لێ دێت. وەک خاوەنی دوکانەکە باسی دەکات، کەمێک برنج کەمتر بۆتەوە، داواکاریش لەسەر نانی تیری زۆر زۆر بووە و پێی ڕاناگەن. بەڕاستی خەڵکەکە بە عام ئێستا تۆزێ ترسی هەیە لە مەسەلەی زەخیرە و شتا، چونکە تۆزێ زەخیرە و شتیش کەم بووە. هەرچەنە شتەکە واش نیە بەس تۆزێک شتەکان وای لێهاتووە تۆزێ بە زەحمەت دەسەکەوێ یانی شتێکی وا نیە کە بڵێی دەست ناکەوێ بەس تۆزێ هاتوچۆ و ڕێگا و شارەکان خەریکە خەڵک ئەترسێ لێی بەس ئیشەڵا هیچیش نابێت. لە جیاتی شوێنێک سێ چوار شوێنی هەیە بەڵام ئێرە باشترینە بەڕای من خەڵک زۆرتر ڕووی لێ بە تایبەتی ئینە خەڵکە شەرقەکە ڕووی لە نان کڕین کردووە نان دەکڕین و دێنە ئێرە هەندێکیان ئارد دەکڕن لە ماڵە دایدەنێن خۆیان دەیکەن ئەگەر لە حاڵەتێکدا پێویست بێت بەڵام وەکو ئێرە نانەکە بەردەوامە و بەردەوام ئیش دەکەن. نان لای خەڵکی خۆرهەڵاتی ناوەڕاست بە گشتی لە عێراق و لە کوردستانیش گرنگی خۆی هەیە، کەم ماڵ نانی تیری نەبێت. لێرەش لە ئەمریکا خەڵک وازی لە خواردنەکانی خۆی نەهێناوە. بدنا نلبي جميع ال. بە تەنگ هەموو داواکاریەکانەوە دەچین وەک خواردنەکانمان یان سەمون و نانی عێراقی. نە لای ئێمە و بوونی لەسەر سفرە و خوانێکی شتیکی دیرۆکیە. لێرەش خواردنەکانمان وەک ڕابردووە، نانی بەیانیان و نیوەڕوان و ئێواران. نان و سەمون بەردەوام لەسەر سفرەکانمانن. بەلێ تەماشەڤانên hêja ev bûn babetên ku me vê carê di bernama Kurd Connection de ji we re amade kirîn. Heta careke dî digehîne yek dexîlê şemo hîvya silametiya we tevayan dixwaze. Xwedahafîz.